بابەتی داڕشتن لەسەر زستان. شەبراملی بەفری لێکیر بەفر باریم بەفر باری بەفر باری. لێرە داڕشتن لەسەر زستان دەتوانین بە سێ جۆر بینووسین. یەکەم جۆریان باسکردنی فاکتە و زانیاری ڕاست، مانای چییە؟ واتە باسی ئەو شتانە دەکەی کە زۆر زۆر ناگۆڕێن، بۆ وێنە زستان یەکەکە لە وەرزەکانی ساڵ، ئەوە هیچ کات ناگۆڕێ. یان زستانی کوردستان ساردە. جۆری دووەم، باسی خۆت دەکەی، باسی ئەزموونی خۆت دەکەی لەگەڵ زستان، بیرەوەرییەکانت لەگەڵ زستان، یان ڕۆژەک لە ڕۆژانی زستان، یان باسی گەشتەکی دەکەی، یان باس دەکەی ڕۆژەک لە ڕۆژان لە چوون بۆ خوێندنگا لە ڕۆژەکانی زستان، یان باسی ماڵی خۆت دەکەی لە زستان، کەواتە ئەوەش زۆر زۆر قوڕس نییە دەتوانی باس کەی. جۆری سێیەم ڕەنگە تۆزەک ئاسان نەبی ئەویش نووسینی شاعیریانە یان شاعیرانە دەربارەی زستان واتە زستانی وەکو ئەوی وایە تەنیا باسی هەستەکان بکەی بەرامبەر زستان و زستانی کو دەبینی ئەمن پاشان ئەو دوو بابەتەی باس دەکەم بەڵام لێرە باسی زیاتر بابەتە ئاسانەکە نووسین بە شێوەیەکی ئاسان فاکتە و زانیاری ڕاست و دروست. بۆ وێنە دەست پێ دەکەی پێناسەی زستان. ئەوها ئەمن لێرە پێناسەکی زۆر زۆر ئاسانم نووسیە دەتوانی ئەتوش بە دەربڕینی خۆت پێناسەک لەو جۆرە بنووسی. زستان یەکەکە لە چوار وەرزەکانی ساڵ و دوای پایز دێت و پێش وەرزی بەهار دێ. لە کوردستانیش لە زۆربەی ناوچە شاخاوییەکان بە زستانان بەفر دەبارێ و سەرمایە. ئەوجە دوایێ باس دەکەی ناوی ئەو مانگانە چیە بە زمانی کوردی کە زستانە، بەفرانبار و ڕێبەندان و ڕەشەمە. پاشان دەنووسی لە کوردستان زستان لە مانگی بەفرانبار دەست پێ دەکا و لە کۆتایی مانگی ڕەشەمە کۆتایی دێ. ئەوە تۆزەک ڕوونکردنەوەیە لۆ ئێرە. پاشان ئەمن لێرە نووسیتم بە زستانان شەو درێژن، ڕۆژ کورتن و درێژترین شەوی زستان شەوەکە کە ناوی شەوی یەڵدایە. ئەوە تۆزەک پێناسە دەربارەی زستان. ئەوجا ئەگەر بتەوێ هێشتا شت زیاد کەی باسی جلوبەرگی زستانە دەکەی. لێرە لە کاتی باسکردنی بۆ وێنە جلوبەرگی زستانە ئەگەر بتەوێ باسی کۆن بکەی هەمیشە بپرسە پرسیار بکە لە دایک و باوکت داپیرت باپیرت خاڵەکانت مامەکانت بزانە پێشتر ئەوان چ جۆرە جلوبەرگەکیان لەبەر دەکرد بە زستانان چونکە جلوبەرگی ئێستا بە زستانان ئەتوو بە خۆت زۆر باش دەزانی دەتوانی لەسەریان بنووسی. بەڵام جلوبەرگی کۆن پێشتر چیان لەبەر دەکرد ئەوە دەتوانی بپرسی. بۆ وێنە جلکەکان لە چ دروست دەکران، کڵاوەکان کوو بوون، ڕەنگەکانیان کوو بوو، جلکی پیاوان کوو بوو، جلکی ژنان کوو بوو، دەتوانی بپرسی. ناویان ناوی ئەو جلکانە بڵێی کە لەبەریان دەکردن، زۆربەی زۆری جاران لە خوری دروست دەکران یان لە مەرەز، مەرەز هی بزنە، ناویان ڕانک و چۆغا یان شاڵ و شەپک یان کورتەک و شەلوار یان کڵاو، ئەو شتانە ناوەکانیان دەنووسی. کەپەنگ کە زیاتر ڕەنگە شوانەکان لەبەریان کردبی، کۆڵەباڵ، پەستاک، شەدە و هەوری، جامانە یان جامەدانی، ملپێچ، دەمامک، ئەو شتانە هەمووی دەتوانی بنووسی لە داڕشتنەکەت. بێگومان بە هەزاران شتی دیش کە ئەمن لێرە ناوی هەموویانم نەنووسیە. ئەو شتانەی کە ئێستا بەکاردێ منداڵان لەبەر دەکەن یان گەنجان، دیسان ناویان دەتوانی بنووسی، لە زستانان دەستکێش و یان دەستەوانە، کڵاو و قەمسەڵە و قاپوت و چاکێت و ئەو شتانە ناویان دەنووسی. دوایێ دەتەوێ باس کەی ئایا بە زستانان چ خواردن و خواردنەوەیەک بەکار دێ؟ بۆیە لۆ بەیانیان چ دەخورێ؟ دیسان دەتوانی بپرسی لە دایک و باوکت یان لە خزمەکانت. پێشتر ڕەنگە زیاتر شامی نۆک و لۆبیای کوڵای و هێلکە ڕوون و نۆکا و ئەو شتانەیان دەخوارد یان نیسک و ماش هەتا بە بەیانیان. بە نیوەڕۆوان ڕەنگە سەر و پێ و زۆر جاریش بە بەیانیان دەخورا یان جیپە، کەشک و دۆینە و داندۆک و ترخێنە و ئەو شتانە باس دەکەی دەنووسی. کفتە بە هەموو جۆرەکانی. ئەوجە پاش نانی ئێوارە شەوچەرە هەبوو کە دانیشتنە دادەنیشتن چونکە شەوەکان تاریک و دوور و درێژن مرۆڤەکان برسی دەبن. شەوچەرەکە چییە؟ دیسان دەپرسی لە خزمەکانت یان بە خۆت ڕەنگە بزانی چییە، تووی وشک کراوە یان تووڕەق و هەروەها بادەم و یان باوی، مێوژ، هەنجیری وشک کراوە، باسی ئەو شتانە دەکەی دەنووسی کە لە شەوچەرەی بەکار دێن و دەخورێن. ئەو خواردنەوانە چ بوون کە دەخورانەوە؟ دۆشاو یان خۆشاوی ترێ، دۆشاوی هەنار و هەروەها چا و قاوە پێشتر زۆر دەخورایەوە ئێستاش هەروایە. ئەو شتانەی ئێستا دەخورێنەوە زیاتر ڕەنگە کاکاو و نێسکافێ و لەو جۆرە شتانە. لە بازاڕی چ هەبوو یان چ هەیە تا ئێستاش لە زستانان شێلمی کوڵای بۆ وێنە یەکەک لەو شتانەیە کە لە بازاڕی دەفرۆشێ هەروەها لە ماڵەکانیش دروست دەکرێ. ئەو شیرناتیانەی کە دەفرۆشرێن بە هاوینان دروست دەکرێن بەڵام ڕەنگە زیاتر بە زستانان بخورێن، نانی قەیسی، باسوق و سجوق، لوقم و ئەو شتانە. ئایا پێشتر کە تەلەفزیۆن نەبوو، کە ڕادیۆ ڕەنگە کەم هەبوو، کە کۆمپیوتەر نەبوو، شەوانی زستانەیان کوو بەڕێ دەکرد؟ بێگومان بە گێڕانەوەی چیڕۆک. چیڕۆکیان لۆ گێڕایەوە یان لۆت دەگێڕنەوە؟ چیڕۆکەکانت بە دڵە، پێت خۆشە، کامەیان خۆشە باس کە. بۆ وێنە چیڕۆکی مەڕ و بزن. دوایێ دەنووسی ماڵەکان کوو گەرم دەکرێن. پێشتر کوو گەرم دەکران، ئێستا کوو گەرم دەکرێن. پێشتر چ هەبوو؟ سۆبەی داران هەبوو، سۆبەی نەفت و غاز، ئێستاش ڕەنگە لە زۆر ماڵان هەبی، یان بوویتە سۆبەی کارەبایی، ئەگەر کارەبا هەبی، ئەو جۆرە سۆبەیە ڕەنگە ئاسانتر بی بەکارهینان و پێکردنی. دوایە باسی ئەوەی دەکەی چ جۆرە یارییەکیان دەکرد بە زستانان، یان ئێستا چ جۆرە یارییەک دەکەن کە زستانە و سەرمایە یان بەفر باریە. ئەگەر بەفر باریبی ڕەنگە خلیسکانێ لەسەر بەفر یان شەڕە بەفرە، تۆپەڵە بەفر هاویشتن. هەروەها زۆر لە منداڵان بووکە بەفرینە یان شێرە بەفرینە دروست دەکەن بە زستانان، ئەگەر بەفر باریبی دەتوانی باسی ئەوەش بکەی. دەتوانی ئەوها بنووسی، بۆ وێنە دوێنێ لەگەڵ هاوڕێکانم بووکە بەفرینەیەکمان دروست کرد و کڵاوێکی ڕەشمان لەسەر دانا، یان کڵاوێکی سۆرمان لەسەر دانا. بە کەیفی خۆت دەنووسی. باس کردنی زستان لە لادێیەکان کووە؟ ئایا کوو لە لادێیەکان لە شوێنەک دەچنە شوێنەکی دیکە؟ ئامێری گواستنەوەکە چییە؟ ئایا ئۆتۆمبێلە؟ ئایا بایسکلە؟ ئایا ئاژەڵە؟ ئایا چییە؟ باس دەکەی. و هەروەها لە کاتی کە بێ ئیشی، کە ئیشی ناوماڵت هەموو کردیە، ئایا چ دەکەی؟ لە لادێیەکان کڵاش دروین یان شەکر شکاندن یان چنین یان بەرگ دروین ئەو شتانە ئەنجام دەدرێ لە کاتی ئەوەی کە شەو دوور و درێژە و دەتەوێ ئیشە چیتکە بکەی بێجگە لە ئیشی ناو ماڵ و هەروەها داربڕینەوە بە بیور یان بە تەور داس دەتوانی چونکە لە لادێیەکان زۆربەی زۆری دار دەسوتێنن. کەواتە پێویستیانە بە دارەکان ببڕنەوە، بشکێنن، دارشکاندن زیاتر نەک بڕینەوە. وە هەروەها ئەو کەسانەی کە گۆرانیبێژ بوون یان توانای گۆرانی گۆتنیان هەبوو دادەنیشتن بەستەیان دەگۆت و حەیران و گۆرانی بە زستانان. هەندەک کەس یان هەندەک ماڵ ڕەنگە بچنە سەیران و لەوێ ئاگر بکەنەوە و شت ببرژێنن بە زستانان کە هەست دەکەن ڕەنگە ژینگەیەکی خۆشە بۆ بەسەربردنی کاتەکی خۆش. دەتوانی باسی خوێندنگەکە یان پۆلەکەی خۆت بکەی؟ چەند کەسن لە پۆڵەکە؟ پەنجەرە و دەرکەکانی کووە؟ ئایا ساردە؟ بە چ گەرم دەکرێ؟ جلکەکان چنە کە لەبەر دەکەن؟ دەتوانی باس کەی. ئێستا دەگەڕێمەوە لای جۆری دووەم لە جۆری داڕشتن ئەزموونی خۆت. وەکو گۆتم لێرە هەرچ بنووسی دەربارەی خۆت و زستان هەر شتەکی باشە چونکە ئەزموونەکە هی خۆتە، گێڕانەوەکە هی خۆتە، بەسەرهاتەکە هی خۆتە، یادگارییەکە هی خۆتە. لێرە ئەمن هەر ئەوها بە کورتی باسی یەکەک ڕۆژەک لە ڕۆژەکانی خۆم کردێ لەگەڵ زستان، ئەتوش دەتوانی زیادی کەی و وشەی زیاتر و ڕستەی زیاتر بنووسی. هەفتەی ڕابردوو زۆر زۆر سارد بوو. پلەی گەرمی لە ژێر سفڕ بوو. بەیانییەک ویستم پەنجەرەی ژوورەکەم بکەمەوە، نەمتوانی بیکەمەوە، چونکە نەدەکرایەوە، لە سەرمان بەستبووی. پاشان چوومە بازاڕ لۆ ئەوەی نان بکڕم. شەش کولێرەم کڕی و لە سەرما بە پەلە گەڕامەوە ماڵ. کە هاتمەوە دایکم، ئەتوو دەتوانی بنووسی باوکم، دەتوانی بنووسی برایەکەم، خوشکەکەم، بزانە هەر کێ بی، یان بە خۆم، خوشکەکەم چای لێ نابوو، سۆبەکەی پێ کردبوو، پێکەوە نانی بەیانیمان خوارد. پاشان تەواوی دەکەی ئەو ڕۆژە کوو بوو؟ جۆری سێیەم نووسینی شاعیرانە. لێرە نووسینەکەت زیاتر دەربارەی هەستەکانتە دەربارەی زستان. ئەمن لێرە هەندێک شتم نووسیە دەتوانی بەکاریان بینی یان دەتوانی بە خۆت گۆڕانکاریان لەسەر بکەی. ئەو جۆرە نووسینە زیاتر لۆ پۆلەکانی ڕەنگە هەشت و نۆ و دە و شتی وا بە کەلک بی. زستان وەک بووکێکی سپی پۆش ئەو ناوەی هەموو بەو کراسە زیوینیە خەمڵاندووە. بەڵام بەداخەوە باڵندەکان دیار نین و کۆچیان کردووە و ناتوانن ئەو هەموو شۆخ و شەنگیە ببینن. دار و درەخت هەمووی دەلەرزێ لەبەر جوانی سروشتی ئەو ناوە. خەڵکی ئەو شارە جوانەم بە زستانان زیاتر لە ماڵەوەن و نایان بینم لە دەرەوە. شەقام هێمن و لەسەر خۆ گەڕەک بێ دەنگ و ئارامە. ئەو جۆرە نووسینانە زیاتر دەتوانی بنووسی ئەگەر هاتوو گوێ بگری لە گۆرانی یان لە هۆنراوە زیاتر فێری نووسینی ئەو جۆرە پەخشان و داڕشتنانە دەبی. تێکستی یان نووسینی گۆرانی هونەرمەند بەهجەت یەحیام لێرە دانایە لۆ ئەوەی وەکو هەوێنەک بی لۆ تو بتوانی سوودی لێ وەربگری لا کاتی نووسینی داڕشتن لەسەر زستان بە شێوەیەکی شاعیرانە. شەکرە بەفرە بەسەر سەرما ئارام ئارام دێتە خوارێ. گەرچی گیانی داپۆشیوم وەکوو داری بن بنارێ. ئەڵوەدەم تاکوو بەیانی چاو لێک نانێ هەر ببارێ. لە ژێر باڵی ئەو بەفرەدا بێ پەروا هەر دێم و ئەڕۆم، فریشتەیەک دەستم بگرێ بمباتەوە لانەکەی خۆم. ئەو نازانێ چەند حەز دەکەم ئاهی دڵ بەو بەفرە بشۆم. ئەمشەو لە سای کزە بادا هەر سەرما بمتەزێنێ، با ئەو بەفرە وەک شۆڕەبی هەموو گیانم بلەرزێنێ. سبەی بێتە ئاو دیسان لێوی کانی ببزوێنێ. کاتە ئەوەش جۆرێکە لە جۆرەکانی تێڕوانین بۆ زستان، زیاتر لەگەڵ هەست و. بار و دۆخی ئەو کەسە دەگونجێ کە هۆنراوەکەی نووسیە یان هۆنراوەکەی گۆتیە. لێرە دەنووسی، زستان هۆکاری داناوە لەسەر شاعیران و نووسەرانی کورد، زۆربەی زۆریان هۆنراوەیان هۆنیتەوە و هەڵبەستیان هەڵبەستووە لەسەر وەرزی زستان. پاشان دەتوانی بنووسی ئەو زارا و چەمکانە کە بەکار دێن لە کاتی باسکردن لە زستان، بۆ وێنە چلوورە، کازێوە، شەختە، سەهۆڵ، تەزرە، هەندێک کەس دەنووسن تەرزە، ڕەشەبا، زریان، تۆفان، لافاو، بەستەڵەک، باران، نمنم دەبارێ، بانگێڕان و بەفرماڵین و سەهۆڵبەندان و. چلوورە واتە ئەو بەفرانە، ئەو ئاوانەی کە دەبەستن. لێرە ئەوە وێنەیەکە لە وێنەکانی یەکێک لە شاخەکانی باکووری کوردستان. پاشان دەتوانی ئەوەی ڕاستی بی باسی نەخۆشیەکانی زستانان بکەی، ئەو نەخۆشیانە کە تووشی زۆربەی زۆرمان دەبن بە زستانان، یەک لەوانە هەڵامەت یان پەسیو، کۆکە یان کۆخە، هەوکردن و لەرزوتا و بەو دواییانەش کۆڤید 19 کە زیاتر بە زستانان پەرەی دەستێنی هەرچەندە بە هاوینانیش هەیە. لێرە ئەمن لە کۆتایی ئەو ڤیدیۆیەی چەند گۆرانیەک دادەنێم دەربارەی زستان و بارانبارین و بەفربارین و بە هیوای زستانەکی خۆش بۆ هەمووان. پاش جێگرتن لە گۆرانیەکان دێمە کۆتایی ئەو ڤیدیۆیە هەتا ڤیدیۆیەکی دیکە هەر بژی. هەر وەختێ هەور و نمنم بارانە دەنێ تۆ یادم و زستانە شەکەت و ماندوو هیلاک و مردوو ڕێبواری بۆ ماڵ ڕێبانە نازەنینەی چاو شیرینەی بوو بوو بە هەورێ. خۆش کەلامەی خۆش خەرامەی هێزی خستە پێ چ بارانێ وای چ توفانێ خوا خۆ یەزدانێ لەبەر لاسای باوتە وەژمێ باران و سەرما. چ بارانێ وای چ توفانێ خوا خۆ یەزدانێ لەبەر لاسای باوتە بەژمی باران و سەرما تا بەیانی چووینە غارێک هەردووک بە تەنیا. سەرم هێنا و سەرسینەی نەرمی خستووی گیانم خۆشی و گەرمی ئێستاش هەر کاتێ نەنم بارانە دەنێ تۆ یادم و زستانە. نازەنینەی چاو شیرینەی بوو بوو بە هەورێم خۆش کەلامەی خۆش خەرامەی هێزی خستە پێ چ بارانێ وای چ توفانێ خوا خۆ یەزدانێ لەبەر لاسای باوتە وەژمی باران و سەرما. وەرزی زستان لەم شارە بەفر باشە و سەردارە وەرزی زستان لەم شارە بەفر باشە و سەردارە کلو کلو ئەبارێ لە سار خۆ دێتە خوارێ کلو کلو ئەبارێ لە سار خۆ دێتە خوارێ. لەسەر سەربان و هەورەبان، بارستایی بەفری جان. سەر سەربان و هەورەبان، بارستایی بەفری جان. چلووری دەم گوێسوانە، دیاری وەرزی زستانە. گۆیژە و ئەزمەڕ و قەراغ بناری بێ دەشت و شاخ، هەمووی بەفری پۆشیوە، شادمانی نۆشیوە. گۆیژە و ئەزمەڕ و قەراغ بناری بێ دەشت و شاخ، هەمووی بەفری پۆشیوە، شادمانی نۆشیوە. بەفر مێرو ئەمرێنێ، کانی و ئاو ئەتەقێنێ. بەفر مێرو ئەمرێنێ، کانی و ئاو ئەتەقێنێ. دەمە و بەهار ئەڕوانین، وڵات نوقمە لە جوانی. دەمە و بەهار ئەڕوانین، وڵات نوقمە لە جوانی. وەرزی زستان لەم شارە، بەفر پاشا و سەردارە. وەرزی زستان لەم شارە، بەفر پاشا و سەردارە. کلو کلو ئەبارێ لەسەر.